ئێمە چەند ڕۆژی پێشوو بە شێوەی تێست ئیعلانمان کردبوو بۆ پڕکردنەوەی فۆڕم، هەندێ ئەشکال هاتبوونە پێشەوە، ئەو ئەشکالانەمان باس کرد، چارەسەریان بۆ دانرا. لە پرێس کۆنفرانسێکیشدا ئەمڕۆ ڕامانگەیاند کە لە سەرانسەری کوردستان لە شارەکانی سلێمانی، هەولێر، دهۆک، ئیدارە سەربەخۆکان، قەزا و ناحیەکان، گوندەکان لە سەرانسەری کوردستانان دەست کرا بە پرۆسەی بە ئەلکترۆنیکردنی پسوڵەی خۆراک. ئەم پرۆسەیە ماوەی مانگێک دەخایەنێ، دوای مانگەکە ڕەنگە چەند ڕۆژێکی کەش ئیزافە بێ بۆمان، چونکو خەڵکەکە زۆرە، بەڵام گرنگ ئەوەیە هاوڵاتیان لەوە دڵنیا بن کە هەر کەسێ ئەو فۆڕمە ئەلکترۆنیە پڕ نەکاتەوانێ لە ئایندەدا بەشە خۆراکەی ڕادەگیرێ تا ئەو کاتەی ئەو فۆڕمە پڕ دەکاتەوە، وە دەبێ هەموو هاوڵاتیەکیش ئەوەی کە ئەو فۆڕمە پڕ دەکاتەوانێ کارتی نیشتیمانی هەبێ، چونکە لە یەکێ لە پرسیارەکان پێویستی بە ژمارەی کارتی نیشتیمانیە، پێویستی بە ڕەسمکردنی کارتە نیشتیمانیەکەتە، بۆیە ئەگەر کارتی نیشتیمانی نەبێ لە وەڵامی ئەو پرسیارەدا ڕادەگیرێیت و ناتوانی فۆڕمەکە تەواو بکەیت. ئەوە زیاتر لە نزیکەی 2 ساڵە هەر زیادبوون و کەمبوون ناتوانراوە بکرێت، لەبەرئەوەی بەهۆی ئەم پرۆسەی بە ئەلکترۆنی کردنەوەیە. لە ئێستادا قۆناغی یەکەم قۆناغی نوێکردنەوەیە، قۆناغی دووەم کە دوای ئەم پرۆسەیە کە ئێمە ئینشاڵڵا دوای مانگ و نیوەکە کە تەواو بووین قۆناغی دووەم دەست پێ دەکات بۆ زیادکردن و کەمکردن ئەو هاوڵاتیانەی کە فۆرمی خۆراکیان پڕکردۆتەوە لەناو فۆرمەکەدا پرسیاری تێدایە بەو پرسیارانە جواب دەدەنەوە ئەگەر مناڵی زیادی کردبێت دەڵێ مناڵم زیادی کردووە کارتی نیشتیمانەکەی ڕەسم دەگرێ و دەینێرێ زیادی دەکەن ئەگەر کەسێکیان مردبێ دەیکوژێتەوە. کردن ڕاگیراوە ئی منداڵ و خانەوادە هیچ قەرەبوویەک هەیە بۆ ئەو کەسانەی کە 2 ساڵە لەدایک بوون و هێشتا هیچ بەشە خۆراکیان؟ بەپێی ئەو زانیاریانەی من هەمە نەخێر نەوەڵا لەم ڕۆژەوە کە لەو ڕۆژەوەی کە داخڵ دەکرێت قەرەبوو دەکرێت دەست دەکرێت بە پێدانی بەشە خۆراکەکەی.